ماوی چند ساڵێکە سۆدە لە کاری هەویرکاری بەکار دەهێنرێت، بەڵام ماوی چەند ڕۆژێکە بە بڕیاری فەرمی بە ڕێبەرەتی گشتی تەندروستی سلێمانی و لیژنە هاوبەشەکانی قایمقامیەت بە هەموو شێوەیەک بەکارهێنانی سۆدە لە نانەواخانە و سەمونخانەکان قەدەغەکراوە و دەبێت پێوەی پابەند بن. نوێنەری تەندروستی لیژنە هاوبەشەکانی قایمقامیەتیش دەڵێت بە وردی چاودێری سەرجەم سەمونخانە و نانەواخانەکان دەکەین و هەر کەس پابەندی بڕیارەکە نەبێت ئەوە لە سزای سەرپێچی تا داخستنی شوێنەکەی لێپێچینەوەی لەگەڵ دەکەن، چونکە بە قسەی ئەو سۆدە زیانی زۆری بۆ تەندروستی مرۆڤ هەیە. سۆدە مادەیەکی تفتە و گەدەش ترشێکی زۆری تایە. ئەم مادەیەکە ئەچێتە گەدەی مرۆڤەوە، ئەو ترشیە ڕوونەکاتەوە، واتە کێشە دروستەکان لە هەرسی خواردنە، کە خواردن هەرز نەبوو لە ڕیخۆڵەکانە ئەو ڤیتامینانی کە پێویستە، ئەو کانزانی کە پێویستە لە ڕیخۆڵە هەڵنامژرێت. پیشەوەرانیش لە سەمونخانە و نانەواخانەکان قسەی خۆیان سەبارەت بە بڕیارەکە هەیە. زانا ئەحمەد دەڵێت ئێمە چەند ساڵە فڕنی سەمونمان هەیە، سۆدەمان بەکار نەهێناوە. یاسینیش وەک نانەوایەک ڕەخنەی لە بڕیارەکە هەیە و دەڵێت ئەوان زیانی زۆری لێدەکەن، چونکە ئەو ڕێژە سۆدەیی کە بەکاری دەهێنن بڕەکەی زۆر نییە. یەک بۆ ئێمە ئیشەکەمان ناڕوا، دوو نانەکە کە یەکەن ڕەقە بێت و یەکسەریە بێ لای بنەگە بە گەرما و گەرم نەبێت یەکسەری ڕقەبێتەوە کەس نایبە. دووەمیش کە کردت بە یاد بە تەنورەکە یەکسی پشتەکە هەمی لە بە تەنورەکە و جێمێنێ پشتەکە هەمی بێ بەڕەشی. ئەو بە منەڵێ ئەڵێت تۆ بەیانی دو سەعات پێشەوە هەویرەکە بشێ، لە دو سەعات پێشەوە هەویرەکە بشێ، من هەویرەکەمە تشێ ئاخر خەڵک لەیانانەبا بۆنی تەشاوی لێبێ. پێم وابێ قایمقامەت برایانی قایمقامەت یا حکومەت ئەو زانیاریان بە هەڵەیەوە بە سەموخانەکان، ئەگە وە بزانن سەموخانەکان سۆدی تێگرێت. ئێمەکو خۆمان نزیکەی بۆ چەند ساڵە چە خەریکیش سەموخانین هیچ سۆدێ بەکار ناتەوە، تەنانەت بۆ شیرینیش بەکار ناتەوە. هاوڵاتیانیش پێشوازی لە بڕیارەکە دەکەن و دەڵێن بەکارهێنانی سۆدە زیانی زۆرە، بۆیە لە خەمخۆری بۆ تەندروستی هاوڵاتیان حکومەت ئەو بڕیاری دەرکردووە و پێویستە کارێک بکەن ئەو کەسانەی ئەو کارە دەکەن زیانی زۆر نەکەن. هەموو بڕیارێک کە لە پەرژەوەندی کۆمەلگا بێت، لە پەرژەوەندی تەندروستی خەڵک بێت، بڕیارێکی چاکە. بۆ سەبەبەکەی چییە؟ بێگومان ئەو بڕیارە کە دەرکراوە بۆ قەدەغەکردنی سۆدە، سۆدە زەرەری گەیانەوە بە تەندروستی خەڵک. ئەگەر زەرەری نەبێ بڕیارێکی وا دەرناکرێت. بڕیارەکە لە بەرواری 4-3 بە ژمارە 3170 دەرچووە و 4 خاڵ لەخۆ دەگرێت، کە دەبێت سۆدە بە هیچ شێوەیەک بەکار نەهێنرێت و ئەو شوێنانی کاری هەویرکاری دەکەن پێوەر بەکاربهێنن لە بەکارهێنانی خوێدا و بەکارهێنانی خامی سپی بۆ سەرمێزی نان و سەمون. هاوکات پێویستە فڕنی سەمونەکان سینیەکانیان ژەنگ نەکات و پاشەڕوو سوتوی پێوە نەبێت. هاوژین جەمال، کوردستان 24، سلێمانی.